بەیانی و باش بابزانین هەواڵ و زانیارەکانی لە ئێوە چیە لە پارێزگای هەڵەبجا. کێنێن باش دیارە ئەمڕۆ چالەکیەکان زۆرن لە پارێزگای هەڵەبجە هۆرامان و بڕیارە کاژمێریەک لە مزگەوتی خانەقا لە بیارە پانزە مامۆسایانی ئینجازی ئەو مزگەوتە بەدەست بێنن و بڕیارە کاژمێریەک لە خانەقای بیارە ئەو ڕێوڕسمە بەڕێوە بچێت. کاژمێردە لە هۆڵی میر ڕخراوی کەمەندامانی هەڵەبجە پێداویستەکانی خوێندنی بۆ 120 قوتابی خاون پێداویستی تایبەت دابین کردووە کە لە هۆڵی میر بڕیارە ئەو پێداویستانە دابشکرێت. کاژمێردەکە ژمارەیەکە ڕخراوی کۆمەڵگەی مەدەنی و ئەوەتابێت ڕخراوی کەمەندامانی هەڵەبجەکەوە چەندەمین جارە هاوکاری بەسەر خاون پێداویستە تایبەتەکان دابش دەکات. کاژمێردە ئەو چالاکیە بەڕێوە بچێت. کاژمێر 3 و نیو ڕسەنتەری گەشتبەدانی چالاکی لاوان کۆڕێک بۆ سەردار عەبدوڵا ڕێک دەخات سەبارەت بە گشت پرسی و دەرەنجامەکانی و مەترسیەکانی دیارە ساعت کاژمێر 3 و نیو ئەوە زنجیرە کۆڕێکە و لە سەنتەری گەشتبەدانی چالاکی لاوان بەڕێوە دەچێت. هەر کاژمێر 3 و نیو ڕخراوی پاکیزەیی بۆ هاوسەرگیری لە پارێزگای هەڵەبجە دەکرێتەوە. ئامانجان و خۆیان دەڵێن ئاشکردنەوەی هاوسەرانە کە ئەوانەی کە بەهۆی ئەو قەیرانە دارایی دۆخی کە لەسەر شانی وڵاتیان قورستر بووە وەکو خۆیان دەڵێن ڕێژەی هاوسەرگیری باڵندجیابوونی و هاوسەرگیری زیادی کردو. ئەمان ئەو ڕخراوە وەکو خۆیان دەڵێن ئامانجانەکە بەر لە ئەو پرۆسە جیابوونی و پرۆسەیە دەست بە چەند پرۆسەیە بکەن وەکو ڕخراویش کۆمەڵگەی مەدەنی بۆ ئەوی کە بتوانن با بڵێن و خۆیانەڵێن ئاشکراتیەک ڕابگەن بۆی کە ئەو کاریگەری لەسەر کەمبوونەوەی ئەو ڕێژێ بکەن. دارم من لە هۆڵی مۆنۆمێنتی هەڵەبجە گروپی زانستی پزیشکی ئەمڕۆ کۆنفرانسێکی زانستی پزیشکی لە پارێزگای هەڵەبجە ڕێخس و ئەم کۆنفرانسە دەبێت بۆ میوانێکی لەسەر وەرگرم کاک حەسەن وەک سەرپرشتیاری ئەم کۆنفرانسە. ئاماشتان چییە کە ئەمڕۆ ئەم کۆنفرانسە بەڕێوە دەبن؟ سڵاوتان لێبێ سەرەتا بەخێرهاتنی ئێوە یەکەم بەخێر بن سەرچاومان. ئێمە ڕێخراوی زانستی پزیشکی کوردستان دووەمین کۆنفرانسی زانستی پزیشکی لە پارێزگای هەڵەبجە بە سەرپەرشتی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە ساز دەکەین بەرهەوە سپۆنسەری کۆمپانیای مێدیکا و دروستکردنی دەرمان. ئامانجی کۆنفرانسەکەمان هۆشیارکردنەوەی هاوڵاتیانە لەسەر نەخۆشینەکان و هەروەها لەسەر جوانەتی بەکارهێنانی دەرمان. شوێن ئەوانەیە بەشداریەکەن و چی ئەمڕۆ لە کۆنفرانسەکە دەبات سەکرێت؟ بەشداربانی کۆنفرانسەکەمان 5 پزیشکی پسپۆڕە، هەر پزیشکە و لە پسپۆڕەکەی خۆیان بابەت پێشکەشەکە سیمینار پێشکەشەکە کە ئەو کێشانی کە زۆر لە هەڵەبجەیە هاوڵاتیان بەدەستیەوە ئەو نەخۆشانەی هۆی و ئەناڵێنن باسی لێکرێت و هۆکارەکەی و چارەسەرەکانیەکە و دکتۆرانە خۆیان پێشتر توێژینیان کردووە لەسەر هاوڵاتیانی هەڵەبجە. سەپشتیاری کۆنفرانسی زانستی پزیشکی لە پارێزگای هەڵەبجە بڵێ لارە ئەمە ئەو زنجیرە چالاکیین کە ئەمڕۆ لە پارێزگای هەڵەبجە بەڕێوە دەچن. من دەگەڕێمەوە. بەڵێ بەڵێ سوپاس بۆ پەیام نێرمان چۆمان عوسمان کە ڕاستەوخۆ لە پارێزگای هەڵەبجە لەگەڵمان بووی. سوپاس بۆ زانیارێک.